سلای خوای گورتان به عزیزان بخیر بینو بو ویدیو اشتر له کانال سلاو تک براستی ویدیو چی گرین بو امول یک دنه سانم زوبه کس براستی پاری آیفون 12 نی با وین پاری آیفون 12 پرو ماکس نی ا هفون 12 پرو اسای بو یوتن براسی له ویدیو با موبایل کان پی بنه استریم کنر خیز 500 دلاره بلم آیفون 12 او آیفون 12 پرو بارتره ای بدر متا کو تای سری کن بو به حال بر ریل اس ویدیو یک کنه دنه جنوی با ولن نشیا وشت و منشن بلم پیش رو ای بدر لایک ویدیو کله بینه کی گت بینه چی نیوز من ما بو هفته هزار سابسکرایب سابسکرایب وزم گولا کپ کو روز گرینگا بو اگ داری پی بگو به بجنه ویدیو ویدیو کن اگر عجله بو ویدیو کشی گی بو اوریج خود اوس پاس دکم با سن هاروچی ویدیو کو توان سرت ها دارم. اما بایدی که من امر برای ولی دکم نگه آیفونی 12 نگه آیفونی 12 پرو نه از این ما بستم نتیا ما بستم لی آیفونی 12 پرو نگ آیفونی 12 پرو ماکس چون که تایه پرو ماکس نه هدیه با اون ای کامیری چونه ای پاتری چونه من تنها بازی آیفونی 12 12 پرو دکم دوای بالا کمیتی دارن تو 12 پرو ماکس کته برای ولی تنها بازی آیفونی 12 و 12 پرو بایه اما بایدی ناوی گالاکسی S20 FE. تمام خون پیشتر باشم کرده بود بلان براسی نمزنی بود شوازا نرخی هرزان لیره لکودوستان نرخی زور هرزان بود طبعا اما بایلا پرشی مال دوکان دارو ترتیبات داشت اکران نرخی 510 دولاره لانه لشوی نشتر 550 بلان با 600 ایش بی هر باشه با چی اما بایلا لیفونی 12 و لیفونی 12 پرو بارتره بایم بی سرمین یکم شد گالاکسی S20 FE هاوشانی آیفونی 12 12 پرو دجا او راست دجا آیفونی 12 پرو لقولای 6 متر هتا کو نیو ساعتی بلان خو آیفون بابرن گالاکسی S20 FE ش لقولای 1 متر نیو هتا کو سی خولچ بار نخم کسک براستی بس تا قولای 6 متر بو آیفون کی بلاو بیو رسم پی بگری بو او 6 متر کی آیفون زیادی کری ما بل اپل زیادی کری بو آیفون نیو راستی چشی اون گرینی بلای منو اگر الا کسکی براستی فوتوگرافر بسبن او سنا او لبس لکودی خو من اصلا ای هتی ده باب نازم روبارش توی روبارش بنام بگم هنیه نیت مال آوش منی ابزارم بوی لکن ما اوش تا گرینگ نیه براسی یعنی شتی وا گرینگ نیه بالا هم شتی زور گرینگی بود هم باز بکم لروی دیزاین و لروی بیلدو با ایم دام بوده ابنین لروی بیلدو آیفون 12 پرو زور گرم باهتره لبروی نرخی گرانتره سبب ایم اگه بلایانی کم نرخی آیفونی 12 پرو ایساکیم باید 1300 دلار. ای باشه او موبایل به 500 دلاره. 500 1000 دلار 300 دلارش دمینه تو اتوانی موبایلی شیپ بکری. و تو اتوانی دو موبایلی او گالاکسی S20 FE پی بکری لگل موبایلی 300 دلاری. یعنی تو ایسته بکر و همو پاره بو آیفون 12. اینجا اگه هوا داری اپلی من نره میکرو میکرا تا که هوا داری اپلی بخواه نک بقصه ایم بقصه نازم چش نگره ایم اما با او کسانه مالگر رز و حرمت با او کسانه که پاره خواهیم خوش دوه پاره به هموش تا چی ندن کشتا که شهن نبی در باره شاشه طبعا هرچی شاشه آیفون 12 پرو یا شاشه که اولیدا و نزیک ال 2K یعنی با بلین فول ایش دی نیا فول ایش دی پلاس نزیک ال 2K بلا هم ننوات هرتزا و به ایش شوازه چیش نه بابل این بتوای پشگیل HDR دی پلاس دکه و حتی هرتی آیفونی 12 پرو یه دمان شاشه که جی 6.1 اینجا شاشه که توزه بچو که بلا مره بابین باسی گالاکسی S20 FE بکنی دمان یکم جا شاشه که سوپر اموری ده و HDR دی پلاس خود اگری و 120 هرتز ریفریجی چیز رو خود اگری و حتی اتوانی اما بره PUBG با نوت FPS بکنی بلا برای شاشه که پشگیری لسطو 20 چیز دکه نه نوت بلام هرچی آیفونی 12 پرو آیفونی 12 حتی نه آیفونی 12 پرو ماکسی شا که حتی نه پیشگیری لشاز یه چیز دکو شاشه آیفونی 12 پرو 6.1 اینجا اما 6.5 اینجا شاشه که گوره تره شاشه که بابلین هست با مرتعه زیاده دکه خوش تانزن اما بابلین ای بابلین سامسون درستی که دیدم خود تانزن شاشه سامسونی زوزور مهمه زوزور زخم هرچی در باری بابلین پلاتفورم که در که تو گالاکسی S20 FE لپاقید هل لبسرینی اندروید دیده لسه دیجی کلیه لسه روگاری ونی آی 2.5 و چی پکشی اگزینوز 990 اگر ام دوره گالاکسی بابلین ام گالاکسی دوره سناب دراغونه که تن بدست کت او براستوی زوزور باشه اگر جور گالاکسی بابلین سناب دراگون نکشت هم بدز نکد اوشی جو بابلین جور اگزینوز نکشت ای بینیه چون بابی سلمین طبعا یکم شد راست ای چوارده زور بالا دستر لسر اگزینوزی نوستات اونو با اما دبیر دم باو دبنین بالا میکش لبینه چی لروی خیرایی و او هستی پی نکی و تا بلی برو تو دو برنامه دکی و چون خیرایی موبایل جوری زوره موبایل اس آیفون بو کاری رندر زور خیره بو تو دتی ادوبی رش ویدیو اپلود دکی ال ای 14 زور خیره ویدیو که به خیره ای پروسس اگه بون لکه این ما اصلا لا بابل لوما فیوژن هر برنامه چی مونتاژی
ئەپل بۆ ئەوە زۆر خێرێ. بەڵام ئەو کوڵەی بەرنامەکردنەوە نەخی فەرقەتی وای نییە ئیلا لە پابجی لەبەوە لۆدی فەرقی یەکنا بۆ فەیسبووکردنەوە بۆ میسنجەرکردنەوە ئەو فەرقەی نییە بڵێم کاکە وەڵایی دەقاتی ئەوەی خێراتر ئەو فەرقەی نییە. بۆ مەسلەی تەمەندرێژیش ئەو مۆبایلە هەتاوەکو ئەندرویدی سێزدەی پێدەگا. یعنی ئەو مۆبایلە ئەندرویدی یازدەی پێدەگا، ئەندرویدی دوازدەی پێدەگا، ئەندرویدی سێزدەش پێدەگا. واتە مۆبایلەکە تەمەنی سێ ساڵە. تۆ 500 دلار بە مۆبایلێک دەدەی تەمەنی 5 ساڵە، سێ ساڵە. ڕاستە ئایفۆنی دوازدەی پرۆ تەمەنی با بڵێنێ 5 ساڵە، بەڵام تۆ بێتۆ بیلەوە کەی تۆ کە تۆ 1300 لە بۆ 1700 1500 دلاری پێدەی. تۆ دەنا 500 دلار بە مۆبایلە دەدەی. زۆر کەسیش لە کۆمەڵگەیە تاقەتی نییە 3 ساڵ یەک مۆبایل هەڵبگری. لەوانێ ساڵی دوو مۆبایلی بگۆڕی. کاتە مۆبایلە بۆ تەمەندرێژی تەمەنی درێژە، نام تەمەنی وەکو ئایفۆنە نابێگومان ئایفۆن تەمەنی درێژترە، بەڵام وەکو تەمەندرێژی ئەوەش حیبینە 3 ساڵ زۆر بێمشکلەیە بۆ مۆبایلی. هەرچی دەربارەی بیرگیرە تەمەن بیرگەی ناوەشیە مۆبایلە 128 گیگابایتە و لەگەڵ 256 گیگابایت و جۆری ڕامەکەشی دوو جۆرە، ڕامی 6 و ڕامی 8 و بیرگەکەی UFS ڤێرژنی 3.1 کەمەش ڕکابەرێکی باش دەکات لەگەڵ ئایفۆنی 12 پرۆیە بۆ داتا گواستنەوە. ڕاستە ئایفۆنی 12 پرۆ خێراترە، بەڵام فەرقەتی وای زۆر لەگەڵ ئەوە نییە، چونکە ئەمەش زۆری بیرگەکەی زۆر باشە و زۆر سانسورهێنەرە بۆ داتا گواستنەوە. هەرچی دەربارەی کامێرەیە، ئەم مۆبایلە سێ کامێرا لە دواو لەخۆ دەگرێت. هاوشانی ئایفۆنی 12 پرۆ، ڕاستە 12 پرۆ سێ کامێرا و هەستۆرەکە، بەڵام بەخۆی هەستۆری لایدار یاخود لیدار هەر شوالێکە تۆ تێدەگەی شتەکی وا گرنگ نییە بڵێم کاکە وڵای ئەپڵ شتێکی زۆر گرنگی کردی وی ترها ئەوها ناوها. ئەم مۆبایلە کە سێ کامێرا لە دواو هەیە، کامێرایەکی 12 مێگاپیکسڵە کامێرای ئاسایی، کامێرایەکی 8 مێگاپیکسڵە و کامێرایەکەی تریشی 12 مێگاپیکسڵە و کامێرایەکەی سێلفیەکەی 32 مێگاپیکسڵە. ئەتوانی بە کامێرای سێلفی 4K 60 FPS تۆمار کەی و ئەتوانی بە کامێرای دواوەشەوە بە 4K 60 FPS تۆمار کەی. واتە لەڕووی کامێرای سێلفی لەڕووی کامێرای دواوە هەستە چی بابرشتە چی فەرقی نییە. بەڵام یەکەمش لەڕووی زوومەوە ئەم مۆبایلە لە ئایفۆنی 12 پرۆ باشترە. ئەسڵەن ئایفۆنی 12 کامێرای تایبەتی هەر نییە، بابڵێن لێنزێکی تایبەتی نییە، تەلەفۆتۆی هەر نییە کە بابڵێن ئایفۆنی 12. ئەما ئەم مۆبایلە 3X دێنیە پێشەوە بەبێ ئەوەی تێک بچێ، بەڵام ئایفۆنی 12 پرۆ دوی هێندە دێنیە پێش بەبێ ئەوەی تێک بچێ. ئینجا ئایفۆنی 12 هەر بابڵێن زووم کردن، هەر بابڵێن کامێرایەکی تایبەتی نییە بۆ زووم کردن، باشە؟ و لە کامێرای ئاسایی 12 مێگاپیکسڵ، ئەمیش 12 مێگاپیکسڵ. ڕاستە لەوانەیە تۆزێک فەرقی هەبی، بەڵام لە بیریش دەرن چی مۆبایلە قەبارەی پیکسڵەکەی 1.8 مایکرۆمەترە، هەرچی ئایفۆنی 12 پرۆیە 1.7 مایکرۆمەترە. کەواتە لە بابڵێن لە قەبارەی پیکسڵی کامێراکەش ئەمە باشترە. لە ئەڵترا وایدی ببینی شکو گومانەك ئایفۆنی 12 پرۆ باشترە، بەڵام بەس ئەڵترا واید ئەوە دەگەینێ کە تۆ بچی 1300 دلاری پێ بدەی. ئەمە لە ڤیدیۆ باسیەوە کەسان ناکەم کە ئایفۆنی بۆ پۆز دەکڕن. ئەوەی کە بۆ پۆز دەکرێن نەخۆشی دەرونی هەیە. پێویستە بچێت لای دکتۆرێک لەگەڵ ڕێز و حورمەتم، چونکە بەڕاستی مۆبایل بۆ پۆز نەکراوە. یعنی مۆبایل بۆ ئەوە کرایە تۆ بچی بەخۆی سوودێکی بینی هاواداری ئەپڵی بەخۆی سوود لەوەی سوود ئایئێسی وەرگری، نەک تۆ بچی بۆ پۆز بیکڕی، چونکە بەڕاستی بەلای منەوە ئەوەی کە ئایفۆن بۆ پۆز دەکرێت وڵای وەکو ڕئیس شخصی ئەوە نەخۆشی دەرونی نییە، چونکە پۆز بە مۆبایلێکەوە لێ بدەی کە لەدەستت بکەوێتە خوارەوە، بابڵێن وێران دەبی ترەوە پۆزی چی، یعنی نازانم پۆز بۆ چی لێ دەدەی بەڕاستی. کامێرای سێلفیەکی کە وتم 32 مێگاپیکسڵی کە لە جوانترین کامێراکان بۆ سێلفی کێشەش نەوە، هیچ عیبێکی نییە. دەربارەی دەنگ، ئەم مۆبایلەش هاوشانی ئایفۆنی 12 پرۆ ستێریۆیە، واتە دەنگ نەسەرەوە لە خوارەوە، دەنگێکی زۆر باشیە و پشتگیری لە دۆڵبی ئەتموسیش دەکات. هاوشانی ئایفۆنی 12 پرۆ و لە ڕووی شوێنی هیتفۆنەوە ئەم مۆبایلە هاوشانی ئایفۆنی 12 پرۆ شوێنی هیتفۆنی نەماوە. لە ڕووی لایەنی پارێزایی ئایفۆنی 12 پرۆ فەیس ئایدی ئەم مۆبایلە 5 مۆرە. فەیس ئایدی ئەوەی ناخۆشە بۆ نمونە ئەو بە ئیتاکە تۆ ئایفۆنی 12ەیە، ئەگەر نەفەرەکە لێرە بێ کاتە کە مۆبایلەکە ئەو هەدەکەیتەوە، ڕاستەوخۆ فەیس ئایدی دەبێت تۆ، چونکە لە دووریشەوە تۆ دەخوێنێتەوە و 5 مۆر ئەوە هانێ، 5 مۆر دەبێت دەستی خۆت بێ. ڕاستە ئایفۆنی بابڵێن فەیس ئایدەکە ئەگەر خەوت لێکەت پێ نایکاتەوە، بەڵام ئەگەر 5 مۆرەکە لانەی بیکاتەوە، بۆیە بابڵێن ئەوە خاڵەکی لاوازیە، ئەوەش خاڵەکی لاوازیە، ئەوە خاڵەکی بێزیە، ئەوە خاڵەکی بێزیە، ئەوە لە دەستی خۆتە بەڕاستی کە تۆ ئەنی بابڵێن کامت بەلاوە حەز لێ و کامە بەکاردێنی ئایا فەیس ئایدی یاخود بابڵێن 5 مۆر. ئەوەی کەماوە ئەوەیە کە پاتری گالاکسی SBC 5G یا بابن SBC ئاسایی 4500 ملی ئەمپێرە، کە بەڕاستی پاتریەکی زۆر زۆر باشە و هێزی شاهانکردنەکەی 25 واتە. واتە لەڕووی هێزی شاهانکردنە لە ئایفۆنی 12 پرۆ لە ئایفۆنی 12 پرۆ ماکسی باشترە. لە ڕووی پاتریشەوە نازانم کامە باشترە بەڕاستی، کە تاقی نەکراوەتەوە، بەڵام بەڕاستی ئەو مۆبایلە وەکو ڕێی شەخسی خۆم، ئەگەر تۆ حەزت بە مۆبایلەکی گرانبەهایە
وەرەو گالاکسی S20 FE بکڕا زۆر زۆر مهمە. هەموو تایبەتمەندیەکانی فلاگشیپی تێدایە بە نرخێکی هەرزان. ئەگە هەتایە هاتی و لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەوە، سابسکرایب بکە کەناڵەکەش لەبیر مەکەوە هاتووە ئەکوو ڤیدیۆیەش تر. بەخوای گورتان سپێرم. سەلام علیکم و ڕەحمەتوڵای و بەرەکاتوو. خواتان لەگەڵ. خواحافیز.